کوردستان لەگەڵ سەربازە وونەکانی کلینکی عەلی ناجیدایە کە تایبەتە بە ڤایرۆسی کۆرۆنا. ئەم ناوەندە، ئەم کلینکە یەکەم ناوەندی پزیشکییە کە لە شاری سلێمانی پشکنینی ڤایرۆسی کۆرۆنای تێدا دەکرێ، واتە لە نەخۆشانەی عەلی ناجی کە تایبەت کراوە بە پشکنینی ڤایرۆسی کۆرۆنا ڕۆژانە زیاتر لە 250 یاخود نزیکەی 300 کەس سەردانی ئەم ناوەندە دەکا و چەند جۆرە پشکنینێک دەکرێ لێرە بۆ دڵنیابوون لە هەر کەسێک کە سەردانی ئێرە دەکا یا گومانێکی لێ بکرێ کە تووشی کۆرۆنا بووە. وەکو وتم کارمەند و پزیشک و ئەو ئازیزانەی کە لەم کلینکە کار دەکەن لە سەنگەری پێشەوەی ئەم جەنگەدان کە جەنگی کۆرۆنایە، واتە لێرە سەنگەری هەڵمەت بردنە. لە عەلی ناجی هەموو ئەو کارمەند و پزیشکانەی کە لێرەن وەکو وتمان ڕۆژانە خزمەت دەکەن و ڕۆژانە بێ گوێدانە مەترسی ژیانیان لە خزمەتی گشتیدان. کلینکی تایبەتی عەلی ناجی تایبەتە بە پشکنینی ڤایرۆسی کۆرۆنا. ئێمە بۆ تیشک خستنە سەر ڕۆڵی پزیشک و کارمەندان و ئازیزانی ئەم سەنتەرە گفتوگۆیەک دەکەین لەگەڵ کاک سەرخێڵ کە بەڕێوبەری ئەم سەنتەرەیە بۆی بزانین ڕۆژانە چەند کەس سەردانیان دەکا و چەند پشکنین کراوە یاخود بە چ شێوازێک پشکنین دەکرێ بۆ هاوڵاتیەک ئەگەر گومان بکرێت تووشی ڤایرۆسی کۆرۆنا بێ یا بۆ دڵمعێنی ئەم پشکنینە بکرێت. کاک سەرخێڵ بێیتە لای مایکی گەلی کوردستانەوە سوپاست دەکەین. خۆتان و تیمەکانتان ماندوو نەبن، ئێمە بە ناوی گەلی کوردستانەوە ماندوو نەبوونیتان لێ دەکەین، دەستان خۆش بێ، کارەکانتان دیارە، دەبینن کە ڕۆژانە چ ئەرکێک دەکێشن سەرباری مەترسی ژیانتان. پێمان بڵێن ئەرکی سەرەکی ئێوە بریتییە لە چی لەم کلینکەدا؟ ئەمەوێ سەرەتا لەوە دەست پێ بکەم، مێژووی ئەم کلینکە لە دووی سێی 2020 بەڕێز بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی دکتۆر سەباح بڕیاری دا مەڵبەندی تەندروستی عەلی ناجی بگۆڕێت بە کلینیکی عەلی ناجی تایبەت بە پشکنینی ڤایرۆسی کۆرۆنا. ئەتوانم بڵێم ئەو کلینکە ئەو بڕیاردانەی بەڕێز بەڕێوەبەری گشتی لە کاتی خۆیا زوو یانی باشترین بڕیار بوو. یانی پێش ئەوەی ڤایرۆسی کۆرۆنا بگاتە هەرێمی کوردستان بیر لەم کلینکە کرایەوە کە دروست بکرێ؟ بەڵێ بەڵێ پێشتر پلانی بۆ دانرابوو بە لە لایەن بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و خودی بەڕێز بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی بڕیار درا ئەم کلینکە دابمەزرێت هەر لە سەرەتای با بڵێین بڵاوبوونەوەی نەخۆشیەکە ئەم کلینکە هەستا بە ئیش و کارەکانی خۆی ئەتوانم بڵێم ئەم کلینکە یەکەم کلینیک بوو لە هەموو عێراقا کە کرایەوانێ تایبەت بە پشکنینی کۆرۆنا یانی مەخسەم ئەوەی کە پێشووتر نەخۆشخانەی شەهید سەرچنار هەبوو کە نەخۆشەکان چارەسەری بەڵێ چارەسەری بەڵام بۆ پشکنین لێرە یەکەم کلینیک بوو کە کرایەوە و لەسەر ئاستی عێراقیشا یەکەم کلینیک بوو کاتە بەڕێز بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی بڕیاری لەسەر دا. ئێمە کەمتر 72 سەعات بە سەر بڕیاردانەکەیە بە سەرپەرشتی بەڕێز بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی ئەم کلینیکە کەمتر لە 72 سەعات یانی هەموو ئامادەکاریەکانی بۆ دابین کرا، هەموو ستافێکی پێویستی بۆ دابین کرا، هەموو ئەو کەلوپەلی خۆپارێزیانەی و ئەو بابەتانەی کە پێویستی بە پشکنینەکانە و هەم پزیشکی بەڕێز هەم ستافی کارمەندەکان بۆیان دابین کرا بۆمان دابین کرا. ئێمە لە ڕۆژی چواری دوو پاشنیوەڕۆی ڕۆژی چواری دوو کاتژمێر دووی پاشنیوەڕۆ ئێمە دەستمان کرد بە بینینی یەکەم هاوڵاتی بۆ مەبەستی پشکنینی ڤایرۆسی کۆرۆنا. سەرەتا ئەو هاوڵاتیانەی کە سەردانمان ئەگەر بەپێی ئەو ڕێنمایانەی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و ڕێکخراوی تەندروستی جیهانی WHO بەپێی ئەو ڕێبەرەی کە لەبەردەستمانە بووە ئەو هاوڵاتیانەی کە لە سەفەر گەڕاونەتەوانێ پێشووتر سەرەتا وڵاتی ئێران بوو دواتر وڵاتەکانی تر بوو دوو ئەو هاوڵاتیانەی یەکێک لە ماکەکان واتا نیشانە بەهێزەکانی پەتایەکیان تیا بوو چ هەر جۆرە پەتایەکی ئەنفلۆنزا بێت سێ ئەو هاوڵاتی بەرکەوتەی یەکەمی یاخود بەرکەوتەی تووشبووانی ڤایرۆسی کۆرۆنا بوون. دواتر ئەو هاوڵاتیە ئاسایانەی کە ڕۆژانە خۆیان هەست بە ماندوێتی یاخود ئەیانەوێت دڵنیا بن لە تەندروستی خۆیان و پارێزراو بن لە ڤایرۆسی کۆرۆنا سەردانی ئەم کلینکە. بەڵێ کاک سەرخێڵ دەمەوێت لەسەرەوە بوەستم، کەواتە جگە لەوەی کە ئەوانەی لە دەرەوە گەڕابوونەتەوە یا لە کۆماری ئیسلامی ئێران یا بەرکەوتەن، یانی هاوڵاتیەکی دیکەش هەیە ئەگەر گومانی تیا بکرێ یا نیشانەیەکی تیا دەربکەوێ. سەردانی ئێوە کە ئێوە پشکنینی بۆ بکەن؟ بەڵێ ئێستا بۆ وەکو با بڵێین وەکو بڕیارێک بڕیاری گرایەوە هەر هاوڵاتیەک هەر یەکێک لە نیشانەکانی تیا بێت ئەبێت سەردانی ئەم کلینیکە بکات و زیاتر هەر هاوڵاتیەک خۆی بە خواستی خۆی بە خودی خۆی بوێ یانی سەردان کە ئێمە ڕۆژانە هاوڵاتیان سەردانمان ئەکەن و بۆ مەبەستی پشکنین و دڵنیابوون لە تەندروستی خۆیان. بەپێی ئەو سیستەمەی کە ئێمە لە کلینکەکە هەیە ئەو هاوڵاتیانی کە یەنە ناو کلینکەکەوانێ ئێمە ڕێنماییان ئەکەین لە ڕێگەی هەموو ستافەکانی ئێرە و بەتایبەتی لە دەرەوانێ برا پۆلیسەکان و هاوڕێیانی پرسگە ڕێنمایی ئەکرێن لەوەی کە دوور یەک بوەستن و ئەگەر تێبینی کەن ئێمە کورسیەکانیشمان بەو شێوە دانراوە کە تەنها یانی دووری یەک مەتر زیاتر هاوڵاتیەکان لە تەنیشت یەکەوە دانیشن. لێرە ڕێنمایی ئەکرێن کە بەرکەوتەیان نەبێت. بەڵێ کاک سەرخێڵ ئەو کەسەی کە دێتە کلینکی عەلی ناجی تایبەت بە پشکنینی ڤایرۆسی کۆرۆنا چەند جۆر پشکنینی بۆ دەکرێ؟ ئایا یەکسەر ئێوە پشکنینی ڤایرۆسی کۆرۆنای بۆ دەکەن یاخود چەند پشکنینێکی تر هەیە لە ڕووی زانستی پزیشکیەوە بۆی دەکرێت و دواتر ئەم پشکنینە یانی گەر وردەکارەکەیمان پێ بڵێیت؟ من حەز دەکەم تۆز یانی ڕوونکردنەوەیەکی تەواوەتی لەسەر ئەم بابەتە بم چونکە چەند جارێکە مەسەلەن بمبورن کە ئەم قسەیش دەکەم دەزگا ڕاگەیاندنەکان هەر لەوانەیە مەسەلەن هەنێک کات یانی نەکەی ئێمەیان بەو شێوەیە نەگەیاندبێ یانی پەیامەکەی ئێمە ئێمە شۆ نەگەیاندبێ هەر هاوڵاتیەک سەردانی ئێرە بکا مەرج نییە توش بووبێ بە ڤایرۆسی کۆرۆنا یان بەرکەوتەی ڤایرۆسی کۆرۆنا بێ بەڵام هەر هاوڵاتیەک سەردانی ئەم کلینکاکە پێش ئەوەی داخڵ بێت ئێمە حەزەکەم ئەو ڕوونکردنەوە بەم هاوڵاتی وەکو وتم دوور یەک وەستن دواتر بە ئامێری پاکژکەرەوە بە مادەی تایبەتی پاکژکەرەوە لێرە پاکژەکرێتەوە واتە تاقیم ئەکرێت دواتر ماسکی پێ درێت و ڕێنمەیەکرێت کە دوور یەک دانیشن دواتر فایلی بۆ پڕەکرێتەوانێ لە وەکو ئەدرێس و ناو و ئەم شتانی بۆ پڕەکرێتەوانێ دواتر لێ کۆمەڵێک پشکنینی بۆ کرن کە پشکنینی با بڵێن ئێمە پێڵێن زیندوو vital sign ی پێڵێن وەکو پلەی گەرمی ڕێژەی ئۆکسجینی خوێن و هەروەها لێدانی دڵ کە ئەم سیانە ئەگەر خوا نەخواستە ئەو کەسی کە هەڵگری ڤایرۆسەکە بی یاخود یەکێ لە نیشانە توندەکان تیا بێ ئەم سیانە با بڵێین بنەمایەکن بۆ یانی درگایەکمان هەیە کاتەوانێ بۆی کە بچین بۆ پشکنینەکانی تر دواتر پشکنینی خوێنمان هەیە لێرەش بە هەمان شێوە پشکنینی خوێنی بۆ کرێت بەڵام کە فایلەکەی بۆ پڕکرێتەوانێ ئەو vital sign ەی بۆ کرێت دواتر ئەنێرێ بۆ لای پزیشکی پسپۆڕ، پزیشکە پسپۆڕەکە هەڵسانگێنینی بۆ ئەکا، سەیری پلەی گەرمیەکەی ئەکا، سەیری ڕێژەی ئۆکسجینی ئەکا، سەیری لێدانی دڵی ئەکا، واتە وە چەند پرسیار و پشکنینێکی با بڵێین زیندووی خۆی بۆ ئەکات پزیشکە پسپۆڕەکە، دواتر ئاگادار ئەگەر پێویست کا پشکنینی خوێنی بۆ کرێت، لە پشکنینی خوێنەکەیا دیسانەوە پزیشکە پسپۆڕەکە سەیری ئەکاتەوە ئەگەر پێویست کات لە مەرحەلەی کۆتاییە پشکنینی ڤایرۆسەکەی بۆ ئەکرێت و واتە کە ئەو لە ڕێگەی با بڵێین لوتەوانێ یاخود دەمەوانێ ئەو نمونەی شیکاری نەخۆشیەکەی لێ وەرەگرێت. ئەم ئەم پرۆسەیە بۆچی؟ خۆتان ئەزانن ئێستا ئەم ڤایرۆسە ڤایرۆسێکی جیهانیە. بەڵێ. هەموو جیهان پێوەی ئەناڵێنێت و لۆدێکی زۆر زۆری دروست کردووە بۆ سەر جیهان و ئێمە خۆشبەختانە لە خوا بەزیابێ بە سەرپەرشتی بەڕێز دکتۆر سەباح ئێمە هیچ ئیشکالێکمان نیە یانی وەکو سەنتەرەکە تا ئێستا هیچ ئیشکالێکمان نەبوو هەموو پێداویستیەکانمان بۆ دابین کراوە بەڵام وەکو کێشە جیهانیەکە کە هەموو جیهانی گرتۆتەوانێ ئەم کێشەیە بۆ نمونە هەموو لۆد باڵین بارگرانێکی دروست کردەوە بۆ سەر هەموو بەڵێ کاک سەرخێڵ کەواتە من ئەو پرسیارە دەکەم کە ئێوە لە بەرەی پێشەوەی جەنگی کۆرۆنان ژیانی خۆتان خستۆتە مەترسیەوە چ داواکاریەکتان لە هاوڵاتیان هەیە چی بە هاوڵاتی دەڵێن بۆی پابەند بن و ئیشەڵا کەسیش پێویستی بێرە نەبێ بۆی هیچ کەسێک سەردانی ئێرە نەکا. دڵنیابن کە مەسەلەن ئێمە ڕۆژانە کە لێرەین هەموومان کەسوکارمان هەیە، هەموومان خاوەنی خێزانین، کەینە ئێرە هەموومان بەڵێن ئەگەری ئەوەمان هەیە ساتێ لە ساتەکان تووشی ئەم ڤایرۆسە بین. بەڵام ئێمە گیانی خۆمان خستۆتە وەکو ئەرکی سەرشانمان، وەکو تیمی تەندروستی ئەرکی سەرشانمانە و واجبی خۆمان هەڵساین و گیانی خۆمان خستۆتە ئەم مەترسیەوە. ئێمە جەنگێک ئەکەین، جەنگێک لەگەڵ دوژمنێکا نە ئەبینرێ نە هەستی پێکرێ. یانی ڤایرۆسێکە نە ئێمە توانین بیبینین نە هەستی پێکرێ تا ئەو کاتەی ئەو کەسە تووشە بێ. بۆیە مەسەلەن مەترسیەکی زۆر لەسەر ژیانمان هەیە. من کۆمەڵێک با بڵێن ڕێنمایی ئەو هاوڵاتیانەی کە سەردانمان ئەکەن، سەرەتا ئەو هاوڵاتیانەی ئەگەر هەست بە نیشانەیەک یاخود با بڵێین هەست بە یەکێک لەو شتانەی کە ئاماژەم پێکرد بەرکەوتی کەس نەبێت و یەکێک لە نیشانە توندەکانی نەبێت و یەکێک یانی نەگەڕابێتەوە لە سەفەر دڵنیا بێت لەوەی کە تەندروستی سەلامەتە پێویست ناکات بێت بۆ ئێرە و یانی بۆی کە ئێستا هاوڵاتیمان هێڵە هەر حەز دەکەم یانی هیچ کێشەیەکم هەر حەز دەکەم بەڵام ئەم هاوڵاتیانە پێویست ناکە هەرچەند ئێمە هەموو لێرە هەر هاوڵاتیە بێت بەبێ پشکنین ناڕواتە دەرەوانە بەڵام ئەو هاوڵاتیانەی کە پێویستە سەردانمان کەر ئەو گروپانە بوو کە باسمان کرد دوو من ئامۆژگارێکی یانی نەک بڵێم ئامۆژ تکایەکم لە هاوڵاتیان هەیە کە سەردانی ئەم کلینکاکان بابەتی پارێزبەندیەکان زۆر باش بەکاربێنن دواتر ئێمە با بڵێن شوێنی پاشەڕۆمان دانا ئەو دەستکێش و ماسکانە بکەنە ناو ئەو شوێنی پاشەڕۆیانەوە ئەو هەوڵ و ڕەنجەی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان و ئەم ستافە ئەم سوپا با بڵێین ستافی تەندروستیە بە زایانێن لە هاتنە دەرەوەیان بۆ ناو قەرەباڵغی دروست نەکەن لۆ دروست نەکەن لەسەر شەقامەکان چونکە هاتنە دەرەوە چ بە پیادڕەوی بێ چ بە ئۆتۆمبێل بێ هەر هاتنە دەرەوەیە هەر لۆ دروست دەکا و بەرکەوتە ئەبێ. ماندوو نەبن دەستان خۆش بێ کاک عەباس ئێوە لە سەنتەرێکی گرنگ و پڕبایەخا کار دەکەن، ڕۆژانە بێ گوێدانە مەترسی ژیاندان لە خزمەتکردنی خەڵکدان، ئێوە چۆن ئەرکەکان ڕایی دەکەن و چی وای لێکردوون خەمی ژیانی خۆتان نەبێ خەمی ژیانی گشتیتان بێ ئەرکەکانتان بەو شێوەیە بەڕێ بکەن؟ هەڵبەتە ئێمە هەریەک لە ئاستی ئێمە هەستی نیشتیمانی وای لێکردووین کە ڕۆحی خۆمان فیداکەین لە پێناوی پاراستنی گیانی خوشک و برا هاوڵاتیەکانمان. من وەک فەرمانبەری پرسگە لێرە دەوام ئەکەم هەر هاوڵاتیەک ڕۆژانە کە سەردانی ئێراکە سەرەتا بەم ئامێرەیا تێپەڕێ بەو تەحقیمێکە و ئێمەش لێرەوە بەڕێکەین بۆ شوێنی باڵێن ژووری فەحسەکە. ماندوو نەبن، ئێوە ڕۆژانە وەکو هێزەکانی ناوخۆش کە خزمەت دەکەن لەم کلینکە هەمووتان بەبێ جیاوازی لە کارمەندەکانی پێشەوەن، بەڵێ بە چەند تەئکید. سەعات کار دەکەن؟ ئێمە ڕۆژانە سەعات هەشتی بەیانی دەوام ئەکرێتەوە هەتا دوانزەی شەو ئێمە نەخۆش وەرەگرین ڕۆژانە ئەوەی کە ڕوەکات ئێمە بە شانازیەوە خەڵک یەت ئێمە لێرە لە خزمەتیا بین فەحسەکەین بۆیان ئێمە وەکو هێزە ئەمنیەکان ئەرکی خۆمان جێبەجێ ئەکەین بەڕێزانیش لە کارمەندان لە مۆزەفەکانی پرسگە دکتۆرەکان هەمیان بە خەم نەخۆشەکانەوەن و فەحسی تەواویان بۆ ئەکرێ لێرە. دەستان خۆش ماندوو نەبن ڕۆژ لەگەڵما بی. سڵاوتان لێ بێ و ماندوو نەبن ماندوو نەبی قوربان جەنابت وەکو هەڵاڵە خاتوو هەڵاڵە کە کارمەندێکی لە کلینکی عەلی ناجی تایبەت بە پشکنینی ڤایرۆسی کۆرۆنا، تۆی ژن چی وای لێکردووی کە پەرۆشی ئەم کارە بیت و ڕۆژانە خزمەتی خەڵک بکەیت و ژیانی خۆت وەلا بنێی لە پێناو هەموواندا؟ پێشەکی بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم. ئیشەکەی ئێمە کە وەکو کارمەندی تەندروستی ئیشەکەمان ئینسانیە یانی ئەگەر ئێرەش نەبێ ئێمە هەر کارمەندی تەندروستین لە هەر شوێنێکی تر بێ هەر ئەبێ خزمەتی هاوڵاتیان بکەین. ماندوو نەبی ماندوو ئیتر نەبن ماندوو نەبن. ئیشەکەمان پێ خۆشە زۆر. دیارە ئەمە یەکێکە لەو ژوورانەی یاخود ئەو ئەو بەشەی کە تاقیگەیە و پشکنینی ڤایرۆسی کۆرۆنای تێدا دەکرێ. سڵاوتان لێبێ و ماندوو نەبن. ئێمە توانین لە ڕووی تەندروستیەوە لێتان نزیک بینەوە بۆی بتوانین لێدوانتان لێوەگرین ماندوو نەبن. سڵاوتان لێبێ قوربان پێمان بڵێن ئێوە ڕۆژانە ژیانی خۆتان خستۆتە مەترسیەوە بۆی ئێمە بپارێزن چیتان هەیە بۆ خەڵک و چ داواکاریەکتان هەیە لە خەڵک؟ داوامان وایە لە خەڵکەوە نەیەنە دەرەوە و بە کۆبوونەوە شتوە ئەنجام نەدرێت و و ئەگەر دوو کەسیش پێکەوە بن مەتر و نیوێک لە بەینیانا هەبێت ئەوە باشترین ئاینە بۆ خۆپاراستن بۆ ئەوەی ئێمەش ئیسراحەت بکەین و ئەوانیش تەندروست بن. بەڵێ جەنابت وەکو کچێک وەکو ژنێک کە دەبینین خاتوو ژوان ڕۆژانە لە ئەرکدان خزمەت دەکەن چی بە ئێمە دەڵێی بۆ ئەوەی کە پابەند بین بە ڕێنمایەکان؟ ئێوە لە سەنگەری پێشەوەن و لە یەکێک لە سەنتەرە گرنگ و کاریگەرەکان کار دەکەن چیتان هەیە بۆمان؟ زۆر سپاست دەکەم بەڵێ تەنها ئەوە بێت کە خەڵک پابەند بن بە ڕێنمایەکانەوە ئەوەی کە ئێمە بڵاوی ئەکەینەوە ڕۆژانە بەپێی ئەو دراسەیە کە لێرە ئەیکەین و ئەیبینین تەنها ئەوەیە ڕێنمایەکان جێبەجێ بکەن دوورکەونەوە لە بەریەکەوتنی ڕاستەوخۆ لەگەڵ هەر کەسێکا بێ لە پێناو خۆتانا بیکەن لە پێناو خێزانەکانتانا لە پێناو ئەو کەسانەی کە خۆشتانەوێ ئەمڕۆ لە یەکتری دوور بکەونەوە بۆی سبەینێ پێکەوە بنەوە. ئێمە لە سەرەتاوە هەر داوامان لە هاوڵاتیان کردووە کە پابەندی ڕێنمایەکان بن و بە خۆشحاڵیەوە هاوڵاتیانێکی زۆرمان دیوە کە پابەندی ڕێنمایەکان بوون و ئێمە سوپاسیان ئەکەین دەستخۆشیان لێ ئەکەین و ئیشی ئێمە لێرە ئەولەویەتی ئێمە ئیشەکانمان ئەوەیە کە هەتا بتوانین پارێزگاری لە خەڵک بکەین و داوامان لە خەڵک کردووە کە ئەگەر شکیان لە خۆیان هەیە ئەگەر نیشانەیەکی سەرەتایان هەیە لە دروستبوونی نەخۆشیەکە تیانا با بێن پشکنینیان بۆ بکەین ئێمە بۆی کە پەتاکە بڵاو نەبێتەوە کەسوکارەکانیان بپارێزرێ و داوامان کردووە ئەو کەسانەشی کە شکیان لە خۆیان هەیە لە هەر کەسێکی تریان هەیە بە زووترین کات سەرداری بنکەکەمان بکەن و ئێمە پشکنینیان بۆ بکەین و ئێمە لێرە لەم ینی بە جدی لێرە ئێمە بەرگری لە خەڵکەکەین لێرە ئەمە خۆمان خستۆتە بەرەی جەنگەکە و بۆی بەرگری لە خەڵک بکەین و ئێمە خۆشەویستیمان بۆ خەڵک هەیە کە داوامان لێ کردوون کە ئێمە لێرە تەزحیە ئەین بە خۆمان بۆی کە ئێوە توش نەبن و خزمەتی شارەکەشمان نەکەین هەتا بتوانین و ئەوەی کە لە توانای ئێمە بکرێ. بەڵێ کاک توانا ژیانی تایبەتی خۆتان وەکو وتم کە ئێوە لە ناوەندێکی گرنگن و ئێرە ئەو ناوەندەیە کە مەترسی هەیە بۆ سەر ژیانتان کاتێک کە دەگەڕێنەوە ناو ماڵ و مناڵ و کەس و کارتان چیش هەستێکتان هەیە یانی ئێوە چۆن خۆتان دەپارێزن؟ بە دڵنیاییەوە ئەنی ئەمە خۆی شتێکی هەتا بڵێی هەستیارە، ئیشێکی تە هەتا بڵێی هەستیارە، ئێمە ئەبێ ترسمان لە خۆمان هەبێت کە ئەچینەوە ماڵەوە کەسوکارەکەمان تووش نەکەین. ئەوەی کە بە ئێمە بکرێت هەتا بتوانین پارێزگاری لە پاکوتەمیزی خۆمان ئەکەین پێش ئەوەی بچینەوە ماڵەوە و هەستیش چیمان هەبێ یانی ئێمە کە ئەچینەوە ماڵەوە لەوە ئەچێ ڤایرۆساوی بین لەوە ئەچێ کەسوکارەکەمان تووش کەین من لەوە ئەچێ بچمە ماڵەوە خێزان و مناڵەکەم تووش کەم بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە من کە هاتووم ئەو ئیشەم هەڵبژاردووە لێرە بەرگری ئەکەم لە خەڵکەکە و خەڵکەکە ئەپارێزم لێرە و پشکنینیان بۆ ئەکەین لێرە ئێمە. یانی کەسوکاریشتان خەمی ئێوەیان هەیە؟ بە دڵنیاییەوە خەمی ئێمەیان هەیە بە دڵنیاییەوە من خۆم لێرە کە لێرە دەوامەکەم خەمی کەسوکارەکەمم هەیە خەمی ئەوەم هەیە کە بچمە ماڵ و مناڵەکەم تووش نەبێ یانی دائیمە لەو قەلەقییە ئەژیم خێزانەکەم توش نەبێ باوک و براکانم توش نەبن دائیمە لەو دوودڵیا ئەژیم بەڵام ئیتر یانی چۆن ئەڵێی ئەمەشم پێ موهیمە کە بتوانم هەتا ئەوەی بەمن بکرێ پارێزگاری لە خەڵکەکە و لە شارەکەم بکەم بۆی کە کەمترین بەرکەوت و کەمترین توشبوو هەبێ لە شارەکە. خۆ ئێمە هەرچیمان پێ بکرێ ئەو کاتە زیاتر ئێنەوە سەر ئەرکەکان زیاتر گرنگتر و چاکتر و باشتر و پەیوەستدارتر ئێمە توانین خزمەت بکەین و هیچ گرنگیش نیە بەلامانەوە هیلاک ئەبین شەوە ڕۆژە لەبەر خزمەتکردنی یەکەم شارەکە و دووەمین شاوڵاتیانی خۆشەویست. کاک سەروەر تۆ یەکێکی لەو گەنجانەی دیکە کە لەم بنکەیە کار دەکەن بێ گوێدانە ژیانی خۆتان خزمەت دەکەن چی وای لە تۆی گەنج کردووە لە خەمی ژیانی هەموواندا بی و ژیانی خۆتان بخەنە لاوە لە پێناو سەلامەتی هەمووتان بەڵێ لەگەڵ زۆر چاکە یەکەم جار ئێمە بە بۆنەی خۆمان و خانەوادە و هاوڵاتیان و نیشتیمانەکەم کە پێویستیان بە خزمەتکردنی ئێمە بوو ئێمەش وەکو گەنجانی خۆبەخش کە وەکو ستافێک هاتوینەتە ئێرە ئیشەکەین. جەنابت خۆبەخشی؟ هەموومان لێرە کار دەکەین بە حوکمی ئەوەی تر ڕۆژانە من خۆم سەعات هەشتی بەیانی تا دوانزەی شەو لێرە دەوام ئەکەم هەموو ڕۆژێ بۆ خزمەتکردنی هاوڵاتیان و پشکنینی کەسەکان لێرە. بەڵێ جەنابت پێشتر لە کوێ بووی وا ئێستا ئەڵێی خۆبەخشم؟ من تازە دەستم بە کار کردووە ئەمە یەکەم ئیشیشمە یکەم. پێشتر یانی چ لە چ بوارێکا خوێنووتە من کاک؟ پەرستارم. بەڵێ. وەکو پەرستاری ئێستاش لێرەی. وەکو خۆشم لێرە سواب وەرەگرین یا بڵێ فەحسەکان وەرەگرین و فایلیش ئەکەین بە بێ کێشە یانی گشت یانی ئیشی خۆمانە. جەنابت داش نەمەزراوی نا. بەڵام دەرچووی کۆلێژی بەڵێ. پەرستاریت و ئێستا خزمەت دەکەیت بەڵێ لەگەڵ بە ئەم دڵنیایەوە ئازیزانە. بەڵێ. ماندوو نەبن زۆر سپاستان ئەکەین. نموونەتان زۆر بێ زۆر زۆر سپاس. بەڕاستی من دڵخۆش بووم بەوە کە تۆی خۆبەخشم بینی لێرە یانی پێش ئەوەی زۆر کە زۆر سپاس. لەگەڵتا ئەم ئەمەم لێدوانە کورتە وەرگرم بەوەم نەزانی ئێستا لە نەتیجەی قسەکانتا ئەوەم بۆ دەرکەوت زۆر زۆر سپاس. ماندوو نەبن زۆر سپاست دەستی ئەکەم. ئێوەش خۆش کە لەم قۆناغە سەختەدا ئێوەش قۆڵتان لێ هەڵماڵیوە و لە ناوەندێکی گرنگ و هەستیاردا کار دەکەن خزمەت دەکەن زۆر ئێوەی سپاس. خۆبەخشیش دەستان خۆش بێ و زۆر زۆر سپاستان ئەکەین. نمونەتان زۆر بێ. زۆر زۆر سپاستان ئەکەین. سەربازە ونەکانی بەرەی پێشەوەی جەنگی کۆرۆنای لە کلینکی عەلی ناجی تایبەت بە ڤایرۆسی کۆرۆنا کە پشکنینی کۆرۆنای لێ دەکرێ بەسەر کردەوە. لێرە هەمووان ماندوون، لە بەرەی پێشەوەی ئەم جەنگەدان بۆ ئەوەی ئێمە بپارێزن. کەواتە با هەموومان زیاتر پابەند بین و لە ماڵەکان بمێنینەوە بۆ ئەوەی پێکەوە لە نزیکترین کاتدا ژیان بگەڕێنینەوە.